مەبەستی ئێمە لە گەشتی پاسکی سواری لە شاری ڕانیەوە بۆ شارە جوانەکەی زاخۆ، مەبەستی ئێمە بۆ تەندروستیەکی باشترە و ناساندنی کەلتوری پاسکی سواریە بە هەموو قەزا ناحیەکاندا، وەکو بیرهێنانەوەیەک کە پاسکیل یەکێکە لە وەرزشە هەرە بەسوودەکان و تام و چێژێکی تایبەت بە خۆشی هەیە. وەکو کێشە الحمدللە توش نەبووین، بەڵام وەکو عاتڵات هەمان بووە. هەموو گەشتێکیش وایە، هەموو گەشتێک عاتڵات هەیە، معانات هەیە، بەڵام الحمدللە شتێکی وا نییە کە شایانی باس بێ. کە ئێمە ئەم گەشتەمان بۆ زاخۆ هەڵبژاردووە، گەشتەکانی ترمان ئەنجامدا بۆ کفری و کەلار و هەڵەبجە. ئێستا کە هاتووین بۆ زاخۆ بەردەوام ئەبین لە گەشتی تریش بۆ مەسەلەی کەرکووک و بۆ حاجی ئۆمەران و بۆ شوێنەکانی تەواوی کوردستان. ئێمە ئەبێ بە پایسکیل ئەم گەشتانە ئەنجام بەین و ئێمە سوپاسی شۆفێران ئەکەین کە هاوکارمانن لە ڕێگاکان. و سوپاسی هاوڵاتیان ئەکەین کە پێشوازیەکی گەرممان لێ ئەکەن لە هەموو شوێنەکان، لە هەموو شوێنەکان بەڕاستی هاوکارمانن، دەستیان خۆش بێ، مەمنونین، ماڵێ ناوە بێ. پێ ناڤێتم بەلێ ئەکو برادەرێت مەنە ئەز خۆژی گەشتات کەم پایسکلێ ئەڤێت گەشتێت کەم پایسکلێ سەرانسەر دنیای هەمی ئەمێ کو ددبینین مە ئەپەک هەیە ئەپوی ئەپی ئەم کونتاکل گەلێ کو ددکەین شێن گەلێ کو دباغڤین ئیستیقبالای کو دبکەین بەری بگەهن تەلەفۆنا منا کری السێمێلێ یەت گەهشتینە سێمێلێ ئەز الگەل هاتیم خێراتناوە کری و دهۆکێ و زاخ و جێت گەشتیاری نیشا بدەین.